نارضایتی خوێندکارانی شاری کەرکووک لە بەرامبەر هەڵوەشانەوەی پشووی ڕۆژانی شەمە مامەسایان و سەرپەرشتیارانی پەروەردەیی نیگەران کردووە و ئاماژە بۆ ئەوەشدەکەن. ئەو نارضایەتیانە لە بەرژەوەندی خوێندکاراندا نیە و زیانیان پێدەگەینە. داوەش لە باوکان و دایکانی خوێندکاران دەکەن ڕێنمایی ڕۆڵەکانیان بکەن کە ئەو بڕیارە لە بەرژەوەندی ئەواندایان نەک بە پێچەوانەوە. جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووکی شتێکی دەکاتەوە. هەڵوەشانەوەی ڕۆژانی پشووی شەمە بڕیاری وەزارەتە و بۆ بەرژەوەندی خوێندکاران دەرکراوە. ناڕەزایەتی بەشێک لە خوێندکارانی شاری کەرکووک سەبارەت بە هەڵوەشاننەوەی پشووی ڕۆژانی شەمە مامۆستایان و سەرپەرشتیارانی پەروەردەیی نیگەران دەکات. لەو ڕۆوە هۆشداری ئەوە دەدەن لە ئاگەری بەردەوامبوونیان لەو ناڕەزایەتیانە زیانیان بەردەکەوێت و ناتوانن وانە بابەتەکانی ئەمساڵ تەواو بکەن. بۆیە بە پێویستی دەزانن خوێندکاران بە ئاگا بێنەوە و دژی بەرژەوەندەکانی خۆیان نەوەستنەوە. ئێمە و کێشێتی مامۆستایانی کوردستان لقی کەرکووک بەڕەسمی قسەمان لەسەر ئەم بابەتە کردووە و پێمان وایە کە ئەمە لە بەرژەوەندی قوتابی و خوێندکارانایە. لەبەرەوەی ئێمە بە تایبەتی قوتابخانەکانی سەر بە خوێندنی کوردی لە شاری کەرکووک ئێمە مەنهەجمان بابەتەکانمان هەمووی ئەو مەنهەجانەیە کە لە هەرێمی کوردستانە خوێندرێ. ئەوان لە هەفتەیە کا شەش ڕۆژ ئەیخوێنن ئینجا ئەو مەنهەجەیان بۆ ئەچێتە سەر. ئێمە لە هەفتەی پێنج ڕۆژە ناتوانین حەقی تەواو بدەین بە بابەتەکان و بە مادەکان. ئەمە لە قازانجی ئەوانایە بە هاوهەڵوێست بن لەگەڵ ئێمەیە دەوامی مردانی خۆیان بکەن ڕۆژانی شەمە وەکو هەموو پەروەردەکانی سەر بە هەرێمی کوردستان. ئەو پرۆگرامی خوێندنی کە ئێمە هەمانە وەکو خوێندنی کوردی هەمانە ئەو پرۆگرامەیە کە لە هەرێمی کوردستان ئەخوێنرێت. پێویستی بە کات و بە ڕۆژەکانی خوێندنی زیاتر هەیە. لەبەر ئەوە بە دەرەجەی یەک بە پلەی یەکەم لە بەرژەوەندی خوێندکارانی خوێندنی کوردیە و هەروەها جگە لەوەی ئەمە ئێستا کەوتوینتە مانگی ئازارەوە و کۆمەڵێک بۆنەی تایە وەکو نەورۆز و هەروەها جگە لەوەش ئێمە هەڵبژاردنی ئەنجومەنی نیشتمانی عێراقمان لە پێشە کە ئەویش بلانی کەم چەند ڕۆژێک لە خوێندن دوامان ئەخات چونکە ئەوانەی کە ناوەندەکانی هەڵبژاردن بەڕێوە بن مامۆستایانن. مامۆستایانن پێویستیان بە خولە لەوەش چەند ڕۆژێک لە چیسی خوێندکاران ڕۆکە ناتوان دەرسەکانیان بخوێنن. جێگری بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووکی شتاشیدی کردەوە هەڵوەشانەوەی پشووی ڕۆژانی شەمە بڕیارێکی وەزاریە و لە بەرژەوەندی خوێندکاران دەرکراوە و پێویستە پابەندی بن. داوا لە دایکان و باوکانیش دەکات ڕێنمایی منداڵەکانیان بکەن کە ئەو بڕیارە لە سوودی ئەواندایە. تەماشای کۆی ئەو کاتە بکەی کە ماوەتەوە تا ئیمتحاناتی کۆتایی ئەتوانم بڵێم شەش شەمە کەمترمان ماوە کە دەوامی تیاکەن و بڕیارەکەش تەنها بۆ ئەم ساڵە و بۆ فەسلێکی دراستیە. جا بۆیە من داوا لە هەموو ئەو قوتابی و خوێندکار و تەلەبە ئازیزانەمانەکەم ئیلتیزام بەم مەسەلەیەوە بکەن. ئەمە بە دەرزی ڕەیسی لە قازانجی خۆیانە بۆ تەواوکردنی مەنهەج. من داوا لە هەموو دایکان و باوکانی ئەو خوێندکارانە ئەکەم، ئەو قوتابیانە ئەکەم کە پاڵپشتی ئێمە بن، هاوکاری ئێمە بن بۆ تەواوکردنی فەستی دراسی و بۆ ئەوەی ئەو دەرسانەیان ئەو مەنهەجانەیان لێ نەڕوا و بۆی لە نەتیجەی نهاییە ئەمە بۆ بڕاستی بۆ بەرزکردنەوەی ئاستی تەلەبە و زیادکردنی نزبەی نەجاحمانە. ئەنجومەنی وەزیرانی عراق بۆ ساڵی خوێندنی 2013-2014 بڕیاری هەڵوەشاننەوەی پشووی ڕۆژانی شەمەی دەرکرد و ئاراستەی سەرزەم پارێزگاکانی کرتاوەکو پابەند بن پێیەوە چونکە بەهۆی پشووی زۆرەوە نەتوانراوانە و بابەتەکان تەواو بکرێن. ئەگەر چی ئەم بڕیارە ناڕەزایی لای بەشێک لە خوێندکاران دروست کرد، بەڵام بە بڕوای مامۆستایان و شارەزایانی پەروەردەیی دەرکردنی ئەم بڕیارە جگە لە قازانج هیچ زیانێک بە خوێندکاران ناگەیەنێت. بۆیە پێویستە سەرجەم خوێندکاران پێشوازی لە هەر جۆرە بڕیارێک بکەن کە لە بەرژەوەندی ئاندایە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بۆمبێکی چێن